ئەم هەواڵە بۆ پیا و کوڕەکان ناخۆشە، طبعاً ڕبتێکی زۆریشی لەگەڵ ژنان هەیە. ڕەنگە ئێستا مەجلیسی سەیری ڕووداو بکەن، بەڵام تا من تەواوە بم باشترە ژنەکان گویان بگرن و خۆشتەکە علمیە و بە هەموو شمە زەرەری هەیە. پیا و کوڕ باش گوێ بگرن، هێواش هێواش شوێنێکتان هەیە بچووکە بێتەوە. ئیتر ڕەنگە پۆست لێدان نەمێنێ یا وەزاکە بگۆڕێ، خۆتێگە نەڵێم چی. ئەندامی زاوزێتان بەرەو فەوتانە چێ، ڕەنگە موبالەغە بێ نافەوتێ، بەڵام هەندێک بچووکە بێتەوە کەڵکیکی وای نامێنێ. دکتۆر شانە سوان لە نەخۆشخانەیەکی نیویۆرک سپۆڕی بواری ژینگە و تەندروستییە. ئەمە قسەی ئەوە. دوایەوەی چەندین لێکۆڵینەوەی لەسەر کردووە، دەڵێ بۆنەوەی داهاتوو زیاتر مەزەندەیەکی وا هەیە ئەگەر ژینگە هەروە پیس و خراپ بێ. لێکۆڵینەوەکەی واڵێ پیسبوونی ژینگە واکە ئەو شوێنەی پیا و کە هۆکاری زیادبوونی خێزان و وەچە خستنەوەیە بچووک بێتەوە. هۆرمۆنی تێک ئەدا کاریگەری لەسەر زاوزێژ هەیە. دکتۆر شاناسوان تازەگی کتێبێکی بەناوی کاون داون بڵاوکردەوە بە تایبەتی لەسەر ئەوە وەستاوە کە پیسبوونی ژینگە وادەکا زۆر مناڵی کوڕ کەوا لەدایک ئەبن ئەندامی زاوزەیان بچووک بێت، بچووکتر لەو قەبارە ئاساییەی کە هەیە بە شەریعەت لەسەری ڕاهاتوە. ئەم پزیشکە داتایەکی بڵاو کردەوە دەڵێ 185 لێکۆڵینەوەم لەسەر 45,000 پیاوی تەندروست کردووە لە وڵاتانی ڕۆژاوا، دەرکەوتووە لە 40 ساڵی ڕابردوودا بە ڕێژەی 150 ئاستی سپەرمیان دابەزیوە، باش ئیش ناکا کەڵکی نمایە. پێشبینیەکە لە 2045دا زۆرینەی پیا و ڕێژەی پێوی سپێرم بەرهەم نەهێنن. ئەم کتێبە زۆر زوو فرۆشرا، ئەرباب نەیان هێش بمێنێتەوە، هەموویان کڕی. دکتۆر سوان دەڵێ مادەیەک هەیە بە ناوی فتالێت، لە دروستکردنی شتی پلاستیک و ڕەنگە دەرپێقوتەش بەکار بهێنێ. زیان بە گەشەی ئەو شوێنە دەگەیەنێ کە بەریەکەوێ، یانی ئەچێتە ئاو. اینجا خۆتان لەمە بەدوور بگرن. ئەوەی ئەم مادەیە ناناسێتەوە باشترە دەرپێقوتەی هەر لەبەر نەکات.